ئێستا هەر کەسێک بڕۆ ناو شاری هەولێر یا دهۆک یا سلێمانی یا کەرکوک یا بەغدا یا هەر لە عالەمی ئیسلامیدا بڕۆیتە هەر شارێک ئەوانەی کە سەری ساڵی زاینی ئاهەنگ دەگێڕن پێی بڵێ تۆ موسڵمانیت یا کافریت یا جولەکەیت دەڵێ من موسڵمانم تۆ موسڵمانیت یا گاوری دەڵێ من موسڵمانم توڕە دەبێت کە پێی بڵێی تۆ موسڵمانی ئێ دەی بۆ شانازی بە ئیسلامەتەکەی خۆتەوە ناکەی لە هەموو ڕوانگەیەکەوە بۆ بچم شانازی بە جولەکە و گاورەوە بکەم شانازی بە دینەکەی خۆمەوە دەکەم کە دینەکەی من تەواوە دینەکەی من کاملە بەڵام بەداخەوە بەزینێکی نەفسیە ڕوحیە لە ئاستی چدا لە ئاستی غەربدا تەماشا دەکەین ئومەتی ئیسلامی زۆری بەزیوە پێغەمبەری خوا علیە سڵاو سلام کە فەرموویەتی لتتبعن سنن من کان قبلکم ئێوە شوێن ڕێچکەی ئەوانەی پێش خۆتان دەکەونەوە شبرا بشبر وذراعا بذراع بست بە بست و گەز بە گەز ئێوە شوێن ئەوان دەکەونەوە قالوا اليهود والنصارى یا رسول الله قال فمن بەڵێ ئەوان جوولەکە و گاور ئێوە شوێنیان دەکەونەوە بۆچی دوو هۆکار هەیە براکەم هۆکارێکیان هۆکارێکی شەهوەتیە ئارەزووبازییە. ئەو گەنجە موسوڵمانەی ئێمە تەماشا دەکەین بیر دەکاتەوە لە شەوی سەری ساڵی زایینی ئەگە بچێ ئەویش بەشداری بکا کچ و کوڕ تێکەڵە گۆرانی تێدا دەگوترێ و مۆسیقایە و هەڵپەڕکێیە و تێکەڵی کچ و کوڕ ڕەشبەڵەکە و و لە زۆر شوێنیش نازانم ئێستا گەیشتۆتە ئەم دەردە گەیشتۆتە وڵاتی ئێمەش یان نا لە وڵاتەکانی خۆیان لە بەریتانیا و لە ئیتالیا و لە وڵاتانە سەعات دوانزەی شەو بۆ پێنج دەقە کارەبا دەکوژێننەوە. بۆچی؟ دەیکوژێنێتەوە کچێکی لە تەنیشتە خۆشیان وا دەکەن عەمدییەن باوەش لە کچەکە دەدا و ماچی دەکات و تا پێنج دەقە وا حوڕیەتی خۆیەتی لە خیلالی کوژانەوەی پێنج دەقە واتا لە ساڵێکی ڕابردووە ئینتیقالمان کرد گواستمانەوە بۆ ساڵێکی تر گەنجی ئێمە یعنی ئەم شەهوەتبازیەی بەلاوە خۆشە ئەوە پاڵنەرێکە بۆی دەنا لێی پرسی ئەمە کارێکی ڕاستە دەڵێ نەوەڵا ڕاست نییە ئەمە هۆکارێک هۆکاری دووەمی چیە هۆکاری دووەم غەڵەت حاڵی بوون ئەویش چۆن وا دەزانن چونکە غەرب لە تەکنۆلۆژیا پێشکەوتووە ئەوەتە غەرب کۆمپیوتەر دروست دەکا ئەوەتە غەرب سەیارە دروست دەکا ئەوەتە غەرب تەیارە دروست دەکا ئەوەتە غەربە فەضائی مەثەلەن دەستی پێی گەیشتووە کە لە زانستی دونیایی پێشکەوتوون وا دەزانن کەواتە لە دین و ئەخلاقیشدا ئەوان لە پێش ئێمەن ئەوەش هەڵە حاڵی بوونە بەڕاستی بۆیە گەنجی موسوڵمانی ئێمە دەڵێ کە بێتو من لاسایی ئەوان کەمەوە ئەوە یەعنی پێشکەوتن یەعنی شارستانیەت ئێمەش پێیان دەڵێن وەڵاهی سوپاستان دەکەین گەنجەکانی دەست ئەوانەی کە ئاهەنگ دەگێڕن و دەچنە سەر شەقامەکان لاسایی جوولەکە و گاور دەکەنەوە وەڵاهی دەستخۆشیتان لێ دەکەین کە کۆمپیوتەر دروست کەن دەستخۆشیتان لێ دەکەین کە سەیارەمان بۆ دروست کەن. دەستخۆشیتان لێ دەکەین کە لە بواری زانستی دونیاییدا پێشکەوتوو بن. کەس نییە ئینکاری ئەو بکا، ئیسلام ئینکاری لەوە ناکا. بەڵام تۆ لە چ شتێکدا لاسایی ئەو دەکەیتەوە؟ لە ڕەوشتیاندا کە ڕەوشتی ئەوان سفرە، دۆڕاون. ئەو هەموو حاڵەتی ئیغتیساب و ئەو هەموو حاڵەتی یانی شزوزی جنسی و ئەو هەموو حاڵەتی خیانەتی زەوجی کە لە ناو غەرب و لە ناو کوفردا هەیە، لە ناو ئێمەی موسوڵماندا نییە. مافیا و پیاوکوژی و دزی و چەتەیی و ئەنواع لە ڕەوشدا سفرن براکەم ئێمەی موسڵمان الحمدللە یەعنی کە شارێکی وەکو هەولێر یا سلێمانی بۆ نمونە بە بە سەد ئاسایش بە سەد پێشمەرگەی ئاسایش پاسەوانی لێ بکرێ و ئەمن و ئاسایشەکەی بپارێزرێ لە لە ئەمریکا پێویستی بە هەزار کەس هەیە بە هەزار ئاسایش هەیە ئەو جارە لە فڵان ماڵ چەتەی کرا لەوێ قۆڵبڕی کرا ئەویان کوشت ئەویان فڕاند ئەویان ئەوە کرد بۆ دینەکەمان ئەخلاق و ڕەوشتی فێر کردوین موسوڵمان الحمدللە خاوەنی ئەخلاق و ڕەوشتە کەواتە کاکی موسوڵمان تۆ کە سەرسامی بە غەربەوە سەرسام بە بە زانستە دونیاییەکەیان نەک سەرسام بی بە ئەخلاق و ڕەوشتیان کە سفرن تێیدا چۆن موسوڵمان سەرسام بێ بەوەی کە ئەوان دەڵێن عیسا کوڕی خوایە وەڵا عیسا لە فڵانە ڕۆژا لەدایک بووە ئێ چۆن دەبێت یعنی خواش بێ و لەدایکیش بووبێت کوڕی خواش بێت یانی ئەمە هەر خۆیان هەر عەقڵی ئینسان قبوڵی ناکا کە مادام عیسا کوڕی خوایە و لەدایک بووە کەواتە دەبێ خوای گەورەش ڕۆژێک هەبووبێ لەدایک بووبێت ئێمە کوفر لەوە گەورەتر نییە خوای گەورە دەفەرمێ لقد کفر الذین قالوا ان الله ثالث ثلاثە ئەوانە کافرن بەڕاستی کە دەڵێن سێ خوای سێ خوا هەیە عیسا و دایکی و رب العالمینیش خوای گەورەش کە خالقی ئەرز و ئاسمانە چۆن شتی وا یانی نە عەقڵ قبوڵیەتی کەواتە کاکی موسڵمان تۆ چۆن دێی لاسایی کەسێک دەکەیتەوە کە بە عیسا دەڵێ کوڕی خوا چۆن لاسایی کەسێک دەکەیتەوە کە ئەخلاق و ڕەوشتی سفرە بەداخەوە فەرق ناکا لە بەینی دایک و خوشکی فەرق ناکا لە بەینی کچێکی بێگانە و خێزانی خۆی یعنی لە ڕەوشتیاندا حەقی خۆیەتی ئینسانی مسوڵمان شانازی بە ڕەوشتە جوانەکەی ئیسلامەتی خۆمانەوە بکا دایکمان بابمان باپیرمان ئەم ڕەوشت و دابونەریتە جوانەی لەناو ئومەتی ئیسلامیدا لە شارە کوردیەکانی خۆماندا با نەیگۆڕینەوە بە عادەت و تەقالیدێکی غەربی کە بەڕاستی دۆڕانە بەڕاستی فەشەلە واللە اعلم.